باس لە جیاوازی بیرکردنەوەی نێوان ژنان و پیاوان ئەکەین. هەمیشە ئەمە پرسیارێک بووە کە هەمیشە خۆمان لە خۆمان یەکەین، ئەڵێین ئایا ژنان زیاتر فشاری دەروونیان لەسەرە یاخود پیاوان؟ وە گەر ژنان ئەگەر خۆیان بیڵێن ئەڵێن پیاوان زیاتر توڕە ئەبن و زیاتر هەڵچوونەکانیان زیاترە، بەڵام بە پێچەوانەشەوە ئەمە پیاوانیش ئەڵێن ژنان زۆر لەسەر بابەتەکان گفتوگۆکەن، زۆر قسە لەسەر بابەتەکان ئەکەن، فشارێکی زۆر لای خۆیان کۆئەکەنەوە. ئەم دوو نێوەندە، ئەم دوو پرسیارکردنە کە لەلای ژنان و پیاوان هەیە، ئایا بزانین کامەیان ڕێگایەکی تەواو و تەندروستە کە بزانین فشارەکە لای کامیان زیاتر کاڵ بۆتەوە. بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە ژینگە و کۆمەڵگا و چواردەور و خێزان و شێوازی پەروەردەکردنەکەمان تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە، چونکە هەمیشە ئەڵێین ئەگەر پەروەردەیەکی تەندروست ببین فشارە دەروونیەکان کەمتر لەسەر ژیانمانە، ئەگەر بەرگەی کێشە و بەرز و نزمیەکانی ژیان بگرین ئەتوانین ئێمە کەسێکی بەهێز بین و لایەنە نەرێنیەکان زۆر کاریگەری نەبێت لەسەرمان، بەڵام ئەگەر کاریگەری کردە سەرمان ئەبێ چی بکەین؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێزت مامۆستا شەهلا عەلی وەکو مامۆستای زانکۆ و چارەسەرکاری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا زۆر بەخێر بێی، بەیانی مامۆستا باش. سڵاوت لێ بێت و بەخێر بێیت. ئەو پرسیارانەی من کردم تۆ کامیان ئەڵێیت وەکو خانمێک؟ زیاتر مەبەستت لە کام پرسیارەیە؟ بۆ نمونە ژنان ئەڵێن پیاوان زوو هەڵەچن و زوو توڕە ئەبن و زوو لە کێشەکان ئەقۆڵنەوە بەڵام پیاوانیش لەم لاوە ئەڵێن وەڵای ژنان زۆر لەسەر بابەتەکان ئەقۆڵن. هەردوولا لەسەر حەقن، ئەکرێ هەردوولا هەمان comment مان هەیە کێشەمان نییە، حەتمەن لە ڕوانگەی ئافرەتیشەوە من زیاتر یانی وەکو بڵێی پاڵپشتی ئافرەتەکە ئەکەم. ئەڵێ پیاوان زووتر دەری ئەبڕن و بیرکردنەوەکانیان کەمترە بەڵام ژنان هەر بیری لێکاتەوە لای خۆی هەڵیەگرێ ئەم بابەتەیان چۆنە؟ ڕاستە لە ڕاستیا لە هەردوولا جیاوازی هەیە واتە ئەم جیاوازیە بنەمایەکی زانستی هەیە. شتێک نییە کە ئێمە لە خۆوە قسەی لەسەر کەین، بەڵکو لە زانست و لەو توێژینەوانەی کە کراوە ئەوە دەرکەوتووە کە پیاوان زیاتر هەستەوەرییەکانیان زاڵترە بەسەریان، بیرەوەرییە هەستییەکان زیاتر زاڵە بەسەریانا، ژنانیش زیاتر حەزیان بە گفتوگۆ و بە پەیوەندییە زارەکییەکانە، چی بە خوێندنەوە بێت، چی بە نووسین بێت و ئافرەتان زیاتر سرنج لەسەر جووڵەی ورد و خێرا ئەیەن، بەرامبەر بەوە بە پیاوان زیاتر گرنگی وەک وتم بە هەستەکان ئەیەن. memory یان یاخود یادگەیان باشترە بەراورد بە ئافرەتان بۆیە لەم ڕوانگەوە کە قسە ئەکەین هەردوولا ئەم شتانەمان بینیوە لە کەسی بەرامبەرا بۆیە ئەتوانین قسەی لەسەر بکەین. زۆر باشە مامۆستا لێکتێگەشتنی نێوان ژنان و پیاوان تا چەند گرنگە لەوەی کە با ژنەکە لە پیاوەکە تێبگات لەوەی کە لە دەرەوەیە لەوانەیە هیلاک بێت بەهۆی کارەوە بەڵام لەوانەیە گەر خاتوونەکەش لە ماڵەوە گەر کارێکی نەبێت لە دەرەوە ئەویش لە ماڵەوە بای ئەوە هەر هیلاکە بێت بەهۆی ئیش و کاری ماڵەوە، بەخێوکردنی مناڵەوە کە ئەمە قورسترین ئەرکە و یەکێکە لە ئەرکە هەرە گەورەکانیش کە دایک جێبەجێیەکات. ڕاستە. بە تەئکید لێرە تێگەشتن گرنگە لە هەردوولا، ئەمە زیاتر کەوتووەتەوە سەر ئاستی ڕۆشنبیری، شێوازی پەروەردەی خێزانی، وەکو ڕێزلێنان یاخود پێزانین بەرامبەر یەک کە دەری بڕن، بۆ نمونە هەر کەسەیان، ئێمە کاتێک ئەڵێین ژیانی هاوبەش وەکو تۆ باست کرد، واتە تەواوکەری یەک، یەکێک ئیشی دەرەوە ئەکا، یەکێکیش ئیشەکانی ماڵەوە، ڕێکخستنی ماڵ. هەر لەسەر ئەو بابەتە توێژینەوەکان دەریان خستووە کە ئافرەتان وردترن لە ڕێکخستنا، کارامەترن لە ڕێکخستن و ڕێککردنی بابەتەکان، بۆیە زیاتر لە ئیشی ناوماڵە کارامەترن. بەڵام ئەم تێگەشتنە وەکو وتم پەیوەستە بەوەی کە چۆن ئینسانەکان خۆیان لە یەکتری تێبگەن، چۆن دەوروبەر پاڵپشتی ئەم تێگەشتنە ئەکات. ئێمە زۆر جار لە کۆمەڵگایا ڕووبەڕووی ئەوە بینەوە ئەڵێن ئافرەت لە ماڵەوە چیەکا هەر بۆ خۆی دانیشتووە و هیچ ئیشێک کارێک ناکا. ئەمە پەیوەندی بە لایەنی ڕۆشنبیری کەسەکەوەیە یاخود پەیوەندی بەوەیە کە پێزانینی نیە بۆ ئەو ئیشەی کە ئافرەت ئەیکا وەکو بەڕێزیشە ئاماژەو پێکرد کە چیە بەخێوکردنی ماڵە ڕێکخستنی ماڵە وەکو ئەڵێی کۆنترۆڵ کردنی ماڵەوەیە لە هەموو ئەو ڕوو و پێداویستیانەی کە هەیەتی. ڕاستە خۆی دواجاریش ئەڵێن کە خانمان ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە لەگەڵ کەسێکە هاوپەژی ژیان کە پیاوێکە هاوپەژی ژیان پێکهێنن دواجار ئەبێ بە دایک کە دایکیش ئەزانی چەند میهرەبانە لەبەرئەوەی کە هەموو پلان و جوانی و خۆشیەکان لەلای دایکەوە هەڵەقوڵێ. مامۆستا بەدەر لەم بابەتانە کە پەیوەستە بە ژیانی ڕۆژانەی خۆمانە تۆ وەکو مامۆستایە لە ڕووی ئەکادمیەوە تا چەند تاکەکانمان گەنجەکانمان هۆشیاری ئەوەیان هەیە کە وەکو لایەنی دەروونی وەکو لایەنی بیرکردنەوە بەبێ جیاوازی لە نێوان کوڕان و کچانیشا ئەم شێوازی بیرکردنەوانە بیرکردنەوەیەک بێ لە ڕێی گفتوگۆوە چارەسەر بێ بیرکردنەوەی بێ. بڕیاری ڕاستەوخۆی تیا نەبێ، بیرکردنەوەیە بێ لەسەر ژینگە و چواردەور و کێشە کۆمەڵایەتییەکان و ئابوورییەکان و بابەتەکان هەمووی زۆرن. ڕاستە. ڕاستەوخۆ بڕیار نەدرێ. بەڵێ، لە هەر لە بڵێین کاتێک کە لە تەمەنی هەرزەکارییەوە وردە وردە ئینسان ئەچێتە سەر ئەو بوارەی کە بیرکردنەوەی تایبەت بە خۆی هەبێ. بەڵێ. وەکوو تاکێکی سەربەخۆ وردە وردە ئەیەوێ مامەڵە بکا لە کۆمەڵگایە. زۆر جار ئەم تاکە وەک وتمان کاریگەری بارەدۆخە جیاوازەکان، کاریگەری کۆمەڵایەتی، کاریگەری دەوروبەر، کاریگەری خێزان، با بڵێین خۆی یەکەم جار وەکوو شەخسێک، ئینجا بازنەکان بە دەوریا، خێزانە، کۆمەڵگایە، ئایینە، کلتورە، ئەمانە هەموو کاریگەر ئەبێت لەسەر شێوازی بیرکردنەوەی تاکەکە و سەرئەنجام ئێمە ڕەفتارەکانمان دەرهاویشتەی بیرکردنەوەکانمانە، دەرهاویشتەی ئەو قەناعەت و باوەڕانەیە کە هەمانە. بیرکردنەوەکانمان چۆن بێ، باوەڕەکانمان چۆن بێت، ڕەفتارەکانمان وەکو بڵێی پیشانی ئەیات کە ئێمە لە ناوەوە چۆن بیرەکەینەوە. لێرە جارێکی کر جارێکی تر ئەچینەوە سەر ئەوەی کە تاکەکان یاخود هەرزەکارەکان یان ئەو کەسانەی لە تەمەنی گەنجیان تێڕوانینی ئەوان چیە بۆ پرۆسەی هاوسەرگێری، بۆ پرۆسەی دایکایەتی، بۆ پرۆسەی بە باوک بوون، تێڕوانینی ئەوان بە تەئکید دیسانەوە ئەچێتەوە سەر پێش خۆیان و ئەگەر خۆشیان بیانەوێ ئەتوانن گۆڕانکاری بکەن لەو بیرکردنەوانە. بۆ نمونە ئەگەر لە عایلەکەی خۆی لە پێشووتر بڕیار وابووە کە ڕۆڵی دایک بە کەم سەیر بکرێ ئەو کە خێزانێکی تازە دروست دەکا یەکەیەکی تازە دروست دەکا لە کۆمەڵگا ئەتوانێ گۆڕانکاری بکا ئەتوانێت ئەو بیرکردنەوانەی کە پێشووتر پێی بەخشراوە دەستکاری بکات هێز و توانای خۆی بەسەر بیرکردنەوەکانیا زاڵ بکات. زۆر باشە. باست لە خێزان کرد با بگەڕێینەوە سەر خێزان لەواچێ لە هەندێک لە خێزانەکانە کە بە خۆشحاڵیە لە ئێستا لەوانەیە ئەوە زۆر زۆر کەم بووبێتەوانێ کە جیاوازی لە نێوان مناڵەکانا بکرێ بە تایبەتی لە ڕەگەزەکانا ڕەگەزی کوڕ و ڕەگەزی کچ ئایا ئەمە تا چەند لە دواییا کاریگەری هەیە لەوەی کاتێک کە ئەم دوو کەسە پرۆسەی هاوسەرگیری پێک ئەهێنن هەمان ئەو دید و بیرکردنەوەیان هەیە کە پێشووتر لە ناو خێزانەکەی خۆیانا مامەڵەیان لەگەڵدا کراوە؟ بەڵێ ڕاستە لە کۆمەڵگای خۆمان زۆر زیاتر ئەو بابەتە زەق کراوەتەوە، تەسەورەکەم بەو پێیەی لە کۆمەڵگاکانی تر لە دەرەوە بەو جۆرە جیاوازی ڕەگەزی نەبێت، بەڵام لەوێش هەر هەیە، بەڵام لای خۆمان تۆزێک زیاترە، با بڵێین زەقترە، بە تەئکید کاریگەری ئەبێت لەسەر کەسایەتی، لەسەر شێوازی بیرکردنەوە، لەسەر شێوازی دەربڕینی هەستەکان، بۆ نموونە گەر ئێمە خێزانێک بە نموونە وەرگرین کە تیایا کچ و کوڕ هەمان مافیان هەبێت کە دەنگیان دەربڕن، قسەکانیان دەربڕن، پێزانین هەبێت بۆ ئیشەکانیان، وەکو کەسێکی سەربەخۆ سەیر بکرێت، سەیرەکەی لە دواییشا هەردوولا وەکو یەک کارامەن، هەردوولا ئەتوانن بەرگری لە مافەکانی خۆیان بکەن، داوای ئەو شتانە بکەن کە پێداویستی ئەوانە، یاخود لە ڕووی کارامەییەوە زیاتر کارامەن، تێکەڵاوی کۆمەڵگاییان باشترە، توانای بەڕێوبردنیان باشترە، بە پێچەوانە گەر خێزانێکمان هەبێت لایەک ئیتر چی کچەکە بێت چی کوڕەکە بێت هەر جیاوازی ڕەگەزی نا هەر بەرامبەر ئافرەت نیە یاخۆن هەر بەرامبەر ڕەگەزی مێ نیە ئەکرێ بەرامبەر هەردوو ڕەگەزەکە بێ لایەکیان بەرزتر بکاتەوە سەیرەکەی لاکەی تریان بڵێین ئەگەر کچ بێ یان کوڕ بێ هەمیشە هەستەکا ژێردەستەیە هەمیشە هەستەکا چەوساوەیە هەمیشە هەستەکا پێویستەکا کەسێک مافەکانی بۆ دیاری کا پێویستەکا کەسێک ئاڕاستەی بکا پێویستەکا کەسێک بڕیاری بۆ با ئەمە هەمووی سەرئەنجام لە کۆتاییا کاتێک جارێکی کە ئەچنەوە پرۆسەی هاوسەرگیری، ئەمانە بە تەئکید بۆ بە بەشێک لە کەسایەتی کەسەکە، لە کەسایەتی ئەو کچە یان ئەو خانمە کە لە دواڕۆژا بە هەمان دیدە بیرەکاتەوە کە پێویستەکا دایم کوڕ لە خێزانەکە باڵادەستر بێ بۆ نا سبەینێ کە خۆی ببێتەوە بە دایک کچ و کوڕێکی هەبێت زیاتر power هێز ئەیاتەوە بە کوڕەکە. چونکە خۆی لەسەر ئەوە پەروەردە کراوە، پێی وایە ئەبێ ئەم باڵادەست بێ بۆ ئەوەی بتوانێ ئەوانی کە ئاڕاستە بکا، ئەوانی کە سەرپەرشتی بکات. باشە مامۆستا زۆر کات ئێمە ئەبینین کە کوڕ و کچێک ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە لەوانەیە لە ژینگەیەکی جیاواز بوون هەموو ژینگەی خێزانی جیاوازترە وەک لەوەی کە تۆ لە چوارچێوەی ماڵێکا بەیەکەوە جارێک تۆ خێزان دروست کەی چونکە ئەمە ئەگەر پلانت نەبێ لەوانەیە زۆر جار تۆیا شکست بێنیت بەداخەوە بەس ئەگەر پلانت هەبوو و هەردووکتان بە هەماهەنگی تەواوکەر یەکتر بوون ئەتوانی ئەو چوارچێوەیە دروست کەی تر لە چوارچێوەیەکی بچوک بێ هەتا گەورە بێت و مناڵیش ئەکەوێتە نێوەندەوە لەم نێوەندەیا چەند گرنگە لێک قبوڵ کردن هەبێت بۆ نمونە بۆ ئەم قبوڵ کردنە باسەکەم ئەکەوێتەوە سەر بیرکردنەوەکان یانی زۆر جار کێشە دروست ئەبێ گرفت دروست ئەبێ ئەگەر ئەو بە شێوازی بیری کردەوە با تۆ لەو کاتەیا بیرکردنەوەکەی تۆ جیاواز بێ تۆ بە شێوازی بیرت کردەوە با بیرکردنەوەکەی ئەو جیاواز بێ ئەمە تا چەند هەماهەنگ ئەبێ کە کێشە و گرفتەکان کەمتر بێتەوە. خۆی ئێمە کە ئەڵێین ژیانی هاوسەرگیری واتە ژیانی هاوبەشی، واتە هەردوولا بە یەکسانی ماف و دەسەڵاتیان هەبێ، هەردوولا بەرپرسیارێتی و مافیشیان هەیە. بۆیە لێرە دیسان کەوتۆتەوە سەر ئەو دوو شەخسە تا چەند. چەند ئەتوانن مافی یەکتر بەن و بەرپرسیارێتی خۆشیان جێبەجێ بکەن. وەکو تۆ وتت لە زۆربەی کاتا سەیرەکەی کەسی بەرامبەر یاخود چی پیاوەکە بێت چی ژنەکە بێت توانای کۆنترۆڵکردنی هەستەکانی خۆی کەمترە بەتایبەتی ئەمە لە پیاوانە زیاتر کە وەکو وتمان زووتر هەستەکانیان دەرەبڕن پەیوەندی بە بڵێین قەبارەی مێشکی پیاوانەوەی هەیە کە گەورەترە زیاتر ئەگەر بڵێین ئافرەتەکە تێگەشتنی هەبێت لەسەر ئەم بابەتە بایۆلۆجیانە ئەم بابەتە جەستەییانە ئەکرێت تێڕوانینێکی جیاوازتری هەبێت بۆ نمونە وەکو تۆ ئەڵێ ئەو کاتەی کە ئەو توڕەیە تۆ ئارامتر بی وە بە پێچەوانەشەوە ئافرەت بۆ نمونە بە هۆی تێکچوونی هەندێک هۆرمۆنات بە تایبەتی لە سوڕی مانگانە و کاتی دووگیانی و دوای مناڵبوون گۆڕانکاریەکی زۆر بەرزی و نزمیەکی زۆر لە هۆرمۆنەکانا ڕوو ئەیا ئەمە جارێکی کە ئەکەوێتەوە سەر ئاستی ڕۆشنبیری کەسی بەرامبەر کە پیاوەکەیە تا چەند تێگەشتنی هەیە بۆ ئەم حاڵەتە جەستەیەیانە بۆیە هەردوو لە ئاستی ڕۆشنبیریەکان پاڵپشتی کۆمەڵایەتی تێگەشتنی خۆشیان لە یەکتر شێوازی خۆیان کەسایەتی دووکەسەکە بۆ نمونە ئێمە هەندێک ئافرەتمان هەیە ڕاستە ئافرەتە ڕاستە وەکو ئەڵێ بەڵگە زانستیەکان ئەو شتانەی کە بۆ پیاو چاوەڕێ ئەکرێت لە ئەم دەرکەوتووە بۆیە کەسایەتی خۆی بەو جۆرەیە ئەکرێ کەسی بەرامبەر بەهۆی ئەوەی کە چەند خاڵێکی تری باشی هەیە چەند point ێکی تری positive ی هەیە ئەکرێت وەکو ئەڵێ چاوپۆشی بکات یاخود تەکنیکێک شێوازێک بدۆزێتەوە کە چۆن مامەڵەی لەگەڵا بکات. ئەمە کەوتۆتەوە سەر ئەوەی تا چەند ئەم دوو کەسە پێش پرۆسەی هاوسەرگیری خۆیان ئامادە ئەکەن بۆ هاوسەرگیری. زۆر باشە با بێینە سەر کۆمەڵگا، دەستێوەردانی کۆمەڵگا لە نێو ژیانی هاوسەرەکاندا، لەوانەیە ئەم دوو هاوسەرە هیچ کێشەیان نەبێت و هەردووکیان بەیەکەوە گونجاو بن و وەکو دوو هاوڕێ وابن، بەڵام هەنێ جار هەیە لە دەرەوەی خێزانەکەی خۆیان دەستێوەردان هەیە، ئەمەش وا ئەکا کە وردە وردە ناکۆکی ئەکەوێتە نێوانیان و هەنێ جا وەک ئەبین بەداخەوە لێکترازان لە نێوان ئەو خێزانەشا ڕوو ئەدات کەواتە ئەبێ کۆمەڵگاکەی ئێمە چۆن مامەڵە بکات؟ بەڵێ ئێمە ئەزانین چی کچ چی کوڕ لە دوو خێزانی جیاوازین هەر یەکە دایک و باوک و خوشک و برا و هەتا بازنەکانی تری پەیوەندی هەموو خۆیان بە ساحێبی ئەو شەخسە ئەزانن بۆ نمونە ئەگەر کوڕە مامیش خۆی بە ساحێبی ئەزانێ باوکیش هەروەها ئەگەر کچە بە هەمان جۆر بۆیە هەمیشە ئەو مافە بە خۆیان ئەیەن کە چی بکەن دەست بخەنە ژیانی ئەو کەسەوە هەرچەنە ئەو کەسە تەمەنی بە تەئکید دەبێ لە سەروو 18 ساڵ بێ و ژیانی هاوسەرگیری پێک هێناوە بڕیاری یاوە خێزانێکی نوێ دروست کا بەڵام هێشتا ئەو هەستەیە وا ئەکا لە ئینسان کە تەداخول بکات لای خۆمان و هەستەکا هەمیشە بەرپرسە بۆ نمونە دایکەکە هەمیشە پێی وایە کوڕەکەی لە کیس چووە کوڕەکەی یەکێکی تر بردوێتی یان بە پێچەوانەوە بۆیە ماف بە خۆی ئەیا کە تەداخول بکا لە هەموو شتێکا وە کاتێکیش کێشە لە بەینی ژن و پیاوێک ڕووی یا کەسی سێیەم تەڕەفی سێیەم تەداخولی کرد بە تەئکید کێشەکە بە ئاڕاستەیەکی باش ناڕوا وەکو وتت زۆر جار ئەوان وەکو هاوڕێ وان ئەکرێت کێشە هەبێت ژیانی هاوسەری بە بێ کێشە نییە یەعنی ئەگەر کێشە نەبێ ئینجاکە ئەبێ نیشانەی پرسیاریش دروست بێ جارێکیکە بۆیە لێرە خۆیان ڕەنگە بتوانن بە شێوازێکی ڕێکوپێک و بە تێگەشتن لە یەک چارەسەری بکەن بەڵام کاتێک تەڕەفێک دێت لایەنی سێیەم دێت وەکو لاستیکێک وایە زیاتر بەرەو ئەو لایە کێشی ئەکات بۆیە کاتێک کە ئەم لاستکە بەرەبێ زۆر عەزێتی هەردوو لا ئەیات ئەمەش بەم جۆرەیە زیاتر لەسەر ئەو بنەمایە کە هەستەکەی مافت هەیە بەسەر ئەو کەسەوە بۆیە تەداخولەکەی بەڵام تەداخولەکان زۆر جار تەداخولی negative ە واکا کە پرۆسەکە ئاڵۆزتر ببێ کێشەکان قورستر ببن چارەسەرەکان بە قورسیتر بدۆزرێنەوە بۆیە بە تەئکید کۆمەڵگاش لەو لەو ڕووە کاریگەری خۆی هەیە. زۆر باشە مامۆستا زۆر کات ئەم هەموو کێشە و گرفتانە یاخود نەبوونی پلان یاخود نەبوونی تێگەیشتن و هۆشیاری و زانیاری وا ئەکات کە گرفتەکان زیاتر بێت بەڕێزتان لە ناوەندە ئەکادمیەکانن تا چەند ناوەندە ئەکادمیەکان زانکۆ و پەیمانگەکانمان کە ئیتر کچ و کوڕەکانمان لە تەمەنێکی ئامادەباشیان بۆ پڕۆسەی هاوسەرگیری وانەیەک هەبێ یاخود چەندین محازەرەی تایبەت هەبێ وەکو بابەتی دەروونی وەکو ئەم بابەتانەی کە تۆ لە قسەکانتا ئاماژەو پێ ئەگەر تۆ پێشتر پلانت هەبێت تووشی کۆمەڵێک گرفت نابی یانی ڕاستەوخۆ بەرکەوتنەکان دروست نابێت ئەمانە چەند گرنگە لێیەوە ڕێنمایی بکرێن بۆیی کە لەسەر هەست و سۆز بڕیار نەدرێ لە ڕووی ئەقڵیەوە بڕیار بدرێ. ڕاستە خۆی پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکە کە ئەبێ پێشوەختە پلانی بۆ دانرابێ ئامادەکاری بۆ کرابێ. ئەم پلانە لە لەناو خێزانەکەوە دەست پێکا لە کەسەکە لە خێزانەکە ئینجا لە دەوروبەر. بۆ نمونە لە زۆرێک لە خێزانەکان بە هۆی بڕوای ئاینی بێ یان بڕوای کولتوری خۆمان بێ پێیان وایە هاوسەرگیری پێویستەکا لە تەمەنێکی بچوکا ئەنجام بدرێ. ئەڵێن هەتا خۆو بچوکی هاوسەرگیری بکە دوایی مناڵەکانە گەورە ئەبێ. لە کاتێکا ئەم بیرکردنەوەیە حساب یاخود وەکو چۆن ئەڵێی لایەنە ئەقڵێکەی تێک پەرەسەندنی ئەقڵی و پەرەسەندنی کەسیی کەسەکەی بەرچاو نەگرتووە ئەم ئەم زاراوەیە ئەم دەستەواژە کە ئەڵێ زووتر هاوسەرگیری بکە کەواتە ئێمە بێ یەکەم شت لە خێزانەکانەوە دەست بەم. چاکسازیە بکەین. چاکسازیەکە چۆنە؟ تێگەشتنی کۆمەڵگا، تێگەشتنی خێزانەکە بۆ پرۆسەی هاوسەرگیری. دواتر دێینە سەر ئاستەکانی کە وەکو تۆ وتت ڕەنگە زانکۆ و پەیمانگاکان ڕۆڵێکیان هەبێت. دواتر بۆ نمونە دادگاکان و ئەو کەسانەی کە لە کاتی سەرەتای هاوسەرگیری پێویستەکا کچ و کوڕ سەردانیان بکا. بۆ نمونە باشترە ئەگەر ئێمە لە دادگاکانەوە کۆرسێکی سێ مانگی، شەش مانگیمان هەبێت بۆ ئەو کچ و کوڕە گەنجانەی کە ئەچن بەشداری ئەیانەوێت هاوسەرگیری بکەن بەشداری بکەن لەم کۆرسە. لەم کۆرسە باس لە چی بکرێ؟ باس لەوە بکرێ کە لایەنی کەسایەتی چۆن بخوێنیتەوە. ڕاستە تۆ کەسەکەو خۆشەوێت، پەیوەندێکی سۆزداری لە لە نێوانتانا هەیە، بەڵام ئایا کەسایەتی کەسەکە ئەزانی چۆنە؟ لە کەسایەتی کەسەکە تێگەشتووی؟ تێگەشتن لە شێوازە cognitive ەکان، مەعریفیەکان وەک ئەوەی باسمان کرد پیاوان پێشبینیان لێ ئەکرێ کە چی بکەن، ژنان پێشبینیان لێ ئەکرێ کە چی بکەن. ئەمە بۆ نمونە ئەگەر وەکو لە مەحکەمە و لە دادگاکانەوە دەست پێ کەین، بە تەئکید لە زانکۆش ڕۆڵێکی بەرچاو ئەگێڕێت. بە بەردەوامی هۆشیارکردنەوە بڵاوەکرێتەوە لەسەر هاوسەرگیری پێشوەختە، لەسەر ناسینی کەسی بەرامبەر، زوو بڕیار نەدان یاخود بڕیاردان بە شێوازێکی تەندروست، بڕیاردانێکی ئاقڵانە کە چی لەم کاتە لە بەرژەوەندی تۆیە، ئایا هاوسەرگیری لە بەرژەوەندی تۆیە یاخود تەواوکردنی خوێندن و بەدەستهێنانی کار و کۆمەڵێک بابەتی تر دواتر هاوسەرگیری، کەواتە ئەمە هەمووی ئەبێ ئامادەسازی بۆ بکرێت، وەکو تۆ وتت زانکۆش پشکی شێری بەرکەوتووە و ئەبێ لەوێشەوە ئیش بکەین کە کردوومانە بەردەوام، بەڵام بە ڕای من بەو شێوازە دیارە نییە هێشتا. زۆر باشە. پێویستەکا کاری زیاتر بکەین. زۆر باشە با بێینەوە سەر سەرەتای پرۆسەی هاوسەرگیریەکە کاتێک کە کچ و کوڕێک وەکو خۆشت ئاماژەت پێکرد لە پەیوەندی خۆشەویستیان لە پەیوەندی سۆزداریان لەوانەیە کۆمەڵێک بەڵێن بە یەکتری ئەدەن یان لەو کاتەیە هەموو تێگەشتنێکیان هەیە بۆ یەکتری و هیچ کێشەیەکیان نییە بەڵام لە دواییا بینی دوای ماوەیەک ئەڵێ ئێمە هیچ لە یەکتری تێناگەین ئێمە ناگونجێین بەیەکەوە کەواتە با ئێمە لێرە دیسان بگەڕێینەوە سەر خێزان تا چەند گرنگە کاتێک کە خێزانەکە کوڕەکەی خۆیانە و خێزانەکەی بەرامبەریش کە کچەکەی خۆیانە ڕاستگۆ بن. بڵێن کە کچەکەی ئێمە ئەو ئەگەر کێشەیەکی هەبێ یان ئەگەر شتێکی هەبێ بڵێ کە کچەکەی من ئەو کێشەیەشی هەیە با ئەمانیش بە هەمان شێوە باس لە کوڕەکەیان بکەن کە ئەمە لەواچێ لە سەرەتایە چارەسەرکردنیشی ئاسانتر بێ وەک لە دواییا. ڕاستە خۆی ئێمە کێشە گەورەکەی ئێمە چیە لێرە ئەوەیە کە تاک بێ بەشە لە خۆشەویستی هەتا مناڵە دایک و باوک زۆر گرنگی پێ ئەیات ئەها چۆن بڵێ ئیتر هەموو گرنگیەک هەموو شتێکی بۆ دەستەبەرەکا بەڵام کاتێک ئەچێتە تەمەنەکانی سەرەوە وەکو هەرزەکاری و بەرەو سەرتر وردە وردە ئەم خۆشەویستیەی لێ کەمە بێتەوە بە جۆرێک زۆر جار تامەزرۆیە بۆ ئەوەی کە کەسێک پێی بڵێ کە خۆشم ئەوێی کەسێک پێی بڵێ تۆ گرنگی بەلامەوە ئەم وشانە ئەم دەستەواژانە کەسەکە دەستەمۆ ئەکات وەکو چۆن ئەڵێت وای لێکا کە چاوەکانی هیچ کەموکورتیەکی تر نەبینێت جگە لەو لەو وشانەی کە لە ڕێگەی بیستنەوە ئەیبیستێت پێوەی وەکو خوگری لێیەت بۆیە واکا کە هیچ سیفاتێکی ئەم شەخسە نەبینێت، نەتوانێت لێکدانەوەیەکی باش، هەڵسەنگاندنێکی باش بۆ کەسایەتی ئەم کەسە بکا. بەڵام پاش فەترەیەک لە هاوسەرگیری وەکو تۆ باست کرد وردە وردە ئەزموونەکان، پێکەوە ژیانەکان، کەموکورتیەکان بەرامبەر یەک، خاڵە باشەکان وردە وردە زیاتر دەرەکەوێت، زیاتر زەقەبێتەوە، زیاتر ئەبینرێت. بۆیە سەیرەکەی لە سەرەتایا هەموو شتێک پێداگرە لەسەر ئەوەی کە هاوسەرگیری بکا ئەڵێ لەگەڵ ئەو هاوسەرگیری نەکەم ئیتر لەگەڵ کەسێکی کە نایکەم یان بۆ بۆ ئەو نەبم ئەبێ بۆ خاک بم بەڵام دوای ماوەیەک سەیرەکەی هەر ئەم شەخسەیە هەر ئەم کەسەیە وردە وردە خاڵە negative ەکانی بینیوە خاڵە خراپەکانی بینیوە یان کەسایەتیەی کە چاوەڕێی ئەکرد وابێ ئەو کەسایەتیە نیە بۆیە لێرە بە تەئکید دیسانەوە ڕۆڵی کۆمەڵگا و ڕۆڵی ئەو لایەنە پەیوەندیدارانە دیسان دەرەکەوێ. ئایا تۆ لەسەر چی بنەمایەک ئەم کەسەو هەڵبژاردووە؟ ئایا بۆچی ئەم کەسەت پێ باشە؟ ئەمە بە تەئکید ئەکەوێتەوە خێزان. خێزان چۆن بڕیار ئەیا، چۆن پاڵپشتی بڕیارەکە؟ لێرە ئێمە مەبەستمان لەوە نیە خێزانەکان حەزیان لە هەر کەس نەبوو ڕەفزێکی کەن بڵێ من ئەزانم بڕیاری باشتر بۆ تۆ بم، بەڵام ئەتوانن بە لێتێگەشتن، بە قسەکردن، بە گفتوگۆ قەناعەت بە یەکتری بهێنن، بۆ نمونە ئەگەر خێزانەکە ڕازیە یاخود ڕازی نیە لەگەڵ کەسەکە ئەتوانن پێکەوە گفتوگۆ بکەن ئایا بۆچی ئەم کەسەی هەڵبژاردووە، چ خاڵێکی positive ی هەیە، ئایا توانی بەرگەی ئەم خاڵانەی بگری کە ئێمە ئەیبینین تۆ نایبینیت، بۆیە بەمە خێزان بە تەئکید ئەتوانێ پاڵپشتی بکات. زۆر باشە زۆر کات ئەکەوینە زۆر بیرکردنەوەی هەڵەوە یانی بۆ نمونە بە تایبەتی ئەو کوڕ و کچەی لە تەمەنێکی گەنجێتیە ئەو ناز و خۆشەویستیەی لە ناو خێزانەکەیانە کە ئەچێتەوە پرۆسەی وازانێ ئەم نازە هەر ئەمێنێ یانی بە تایبەت تۆ لە ماڵێکای بەڵام بەردەوام لە لای دایکێتی ئەو بەردەوام لە لای دایکێتی یانی ئەم بیرکردنەوانە وا لێکا کە زۆر جار. ڕقێک دروست بێت یانی شێوازی مامەڵەیەک دروست بێت کە مامەڵەکە لەوانەیە بەداخەوە زۆر جار پەرچەکرداری خراپی لێ بکەوێتەوە. چەند گرنگە کە تۆ ئەم ژیانەت هەڵبژارد بیرکردنەوەکانیشت بگۆڕێت. هەوڵ بەی کە تۆ ئیتر خۆت خاوەنی خۆتی، خۆت هەوڵ بۆ شتەکانەیت، خۆت لەگەڵ کەموکوڕیەکان و خۆشیەکانیشا خۆت دەگونجێنی. کە بەرگەی ناخۆشیەکانت گرت خۆشیەکانیش دروست دەبێت. ئەم بیرکردنەوانە. تا چەند گرنگە کە درێژە بە پرۆسەی هاوسەرگیری. ڕاستە ئێمە بابەتێکی تر کە هەمانە لە کاتی پەروەردەکردنی مناڵە لەبری پاشخانێکی باشمان نیە بنەمایەکی باشمان نیە لە پەروەردەکردنی مناڵە یان ئەوەندە بێ ناز و بێ خۆشەویستیەکەین کە تامەزرۆ بێ یان زۆر جار ئەوەندە بە ناز و بە خۆشەویستیە کە دواتر تەقەبولی کەسایەتیەکانی کە ناکا کە دواتر تەقەبولی ڕەفتارێکی با نەڵێین خراپ بەڵام ڕەفتارێکی ئاسایی ناکا هەمیشە ئەیەوێ چاوەڕێ کا بۆ نە ماڵە خەزورانی ئەویش لە تۆپ دانێن لە لە پلەی سەرەوە داینێن هەموو شتەکان بە دڵی ئەو بێ هەموو کەسەکان بە شێوازی ئەو تەعامول کەن شێوازی خواردن و تەعامول هەموو ئەبێ بە دڵی ئەم بێت ئەمە جارێکی تر وەکو point ێک لە سەرەتایە پێش ئەوەی وەڵامەکەی تۆ بەمەوە ئەچینەوە بۆ خێزان خێزانەکە لێرە دیسان لە کاتی بەخێوکردنی نەیانتوانیوە بە شێوازێکی باش بە شێوازێکی گونجاو پەروەردەی بکەن کە باڵانس هەبێت لە نێوان زۆر خۆشەویستی و کەم خۆشەویستیە خۆشەویستیەکی پێویست نەدراوە بەم کەسە زیاد لە پێویستی بۆ دراوە کاتێکیش کە کەسەکە ڕووبەڕووی ژیانی هاوسەرگیریە بێت و ئەچێتە ناو ئەو پڕۆسەیەوە بە تەئکید پێویستە کا شێوازی بیرکردنەوە شێوازی تەعامول شێوازی توڕەیی ئەمانە هەموو لەگەڵ ژیانە نوێیەکە گۆڕانکاری بەسەر بهێنیت بۆچی؟ چونکە وەکو دەرچوون وایە لەم ژیانە ئەچیتە ژیانێکی ترەوە کە بە تەواوەتی هەموو شتەکانی جیاوازە هەموو point ەکان هەموو خاڵەکان هەموو بارەدۆخەکان زۆر زۆر جیاوازە ڕەنگە بەسیترین شت چەند دەستەواژەیەک بێت کە تۆ لە ماڵی خۆت لەگەڵ دایک و باوک و خوشک و برای خۆت بەکاری بێنی شتێکی زۆر ئاسایی بێ بەڵام لە ماڵی خەزورانت نیشانەی پرسیار بێ یاخود بە جۆرێکی خراپ ئەو قسەیەی تۆ وەربگیرێ بە negative ی وەربگیرێ کەواتە هەموو شتەکان ئەگۆڕێ بۆیە پێویستە کا پرۆسەی بیرکردنەوەمان لەگەڵ ئەم ژیانە تازە بگونجێنین لەگەڵیشیا شێوازی خۆگونجاندنمان ئێمە هەموومان ناتوانین چاوەڕوانی ئەوە بکەین کە هەموو کەس بە دڵی ئێمە بێت هەموو کەس ئەو کەسە بێ کە ئێمە چاوەڕێین بۆیە لێرە پێویستمان بە چیە؟ خۆگونجاندنە، هەندێک خاڵی باشی هەیە ئەتوانین پەرە بەم خاڵە باشانە بەین، خاڵە خراپەکان زۆر جار ئەچێتەوە سەر ئەوەی کە تۆ تا چەند چاوپۆشی ئەکەی لە کەم و کورتی کەسانی دەوروبەر. لە پرۆسەی بیرکردنەوەکەش ئەوەیە کە ئەمە ژیانێکی تازەیە پێویستە کە ئەو کەسە قبوڵ کەی، پێویستە کە ئارامیت هەبێ هەتاوەکو بۆت یەکلایی ئەبێتەوە ئایا ئەمە سیفاتێکی کاتیە بارەدۆخێک ئەم ڕەفتارەی لەم کەسە دروست کردووە یان ڕەفتارێکی هەمیشەییە، ئەگەر ڕەفتارێکی هەمیشەییە چۆن لە داهاتووا مامەڵەی لەگەڵا بکەی. بۆیە بە تەئکید ئەبێ شێوازی بیرکردنەوەکەشمان لەگەڵی بگۆڕین، نابێت هەر بە بیرکردنەوەی کاتێک لە ماڵی باوکمانین بیر بکەینەوە. زۆر باشە مامۆستا لەوەچێ لەناو خێزانەکانی ئێمە چەمکی لێبوردوویی چەمکی خۆشەویستی کەمتر بەکار بێت کەواتە تا چەند گرنگە کاتێک کە ئەم دوانە چوونە پرۆسەی هاوسەرگیریشەوە با ئەم خۆشەویستیە هەر بمێنێت با گرنگی پێدانەکە هەر بمێنێت ئەمە تا چەند واکات لەوەی کە ئەم دوو کەسە زیاتر لە یەکتری تێبگەن و زیاتر لەوەی کە لەگەڵ یەکترا بمێننەوە. ڕاستە ئەزانی چۆنە ئێمە کاتێک هاوسەرگیریەکەین بە عام هەمیشە چاوەڕێکەین کەسی بەرامبەر سوپەر بێت واتە هیچ کەم و کورتیەکی نەبێ هیچ قسەیەکی ناخۆشی نەبێ هەمیشە ئینسانێکی ئەها چۆنەڵێی پڕ بە دڵی ئێمە بێ بەڵام ژیان بەو جۆرە نیە چی ژن چی پیاو هەموومان کاتێک کە هاوسەرگیریەکەین ئەکەینە بارەدۆخێکی تازەوە شتەکان تازەیە بۆ نمونە بە نیسبەتی کچەوە بەڕێوبردنی ماڵ شتێکە هەموو شتەکان لە ئەستۆی تۆ بێ شتێکی تازەیە بۆ کوڕان بە هەموو جۆر کە ئەبن بەوەی کە ئیتر ئەوان بەرپرسن لە دارایی بە بە پلەی یەکەم بەرپرسن لەوەی کە ماڵ و جێگە و ڕێگەیەکی باش هەبێ بۆیە هەموو ئەم شتانە وەکو جۆرێک لە فشار بۆ سەر کەسەکە دروست دەکا ئێمەش ئەزانین دەرهاویشتەکانی فشار ئەکرێ توڕەیی بێ ئەکرێ نیگەرانی بێ ئەکرێ بێتاقەتی بێ ئەکرێ زۆر جار هەڵچوونە لەناکاوەکان بێ دەربڕینی لەناکاو بێت ئەمانە هەموو هۆکارەکەی فشارە بۆیە لێرە دیسانەوە تێگەشتنی دوو کەسەکە پێگەشتنی لایەنە هزری و مەعریفیەکەیان زۆر زۆر گرنگە کە بزانن ئێستا ئەم ئەم ژیانە تازە بۆ هەردووکیان فشارە دەرهاویشتەی فشارە ئەم توڕەیە بۆیە لێبوردە و خۆشەویستیەکە با هەر بەردەوامی هەبێت نەک بڵێی بۆ نمونە بە وشەیەک ئیتر بەرچاوم کەوتووە ناچمەوە بۆ نمونە تەواو دڵم لێی شکاوە ڕەنگە پاش ماوەیەکی تر کە وردە وردە شتەکان هەموو چۆوە سەر شوێن و ڕێگای خۆی ئەم توڕەییە ئەم هەڵچوونە لەناکاوە نەمێنێت. ڕاستە. بە هیوای ئەوەی کە هەمیشە لێبوردەیی هەبێت چونکە چەمکێکی زۆر جوانە بۆ هەموو بابەتەکان و هەمیشە. تۆش بە گەورەی پیشان ئەدات ئیتر چ پیاوان بێت چ خانمان بێت بۆی کە بتوانن کێشەکان بە گفتوگۆ چارەسەر بکەن چونکە پرۆسەی هاوسەرگیری و بیرکردنەوەکان پرۆسەیەکی ژیانیە بەیەکەوە ژیانە و هەتا مردنیش. هەردوولاش بیرکردنەوەی هەر هەیە چی ژن و چی پیاو ئەوە نیە بڵێین وەڵا یەکێکیان زیاتر بیرەکەنەوە یەکێکیان کەمتر لە هەردوولا پرۆسەکە وەکو یەکە بەڵام دەربڕینەکان لە ئافرەتا زیاترە زۆر جار ئافرەت بچوکترین شت کە دێ بە مێشکیا بچوکترین idea یەکسەر حەزەکا لەگەڵ دەوروبەرا share ی کە. بە پیاوان جیاوازە زۆر جار بیرۆکەکەی هەیە پلانی بۆ داناوە لە جێبەجێ کردنیشا یەشتا نەگەشتۆتەو قەناعەتەی بە زارەکی باسی بابەتەکە بکا. پرۆسەکە لە هەردووکیان کارایە بەڵام شێوازی دەربڕین و دەرخستنەکە جیاوازە. پرسیارەکانیان زۆرە ها مامۆستا؟ بەڵێ ئەخر ئەزانی بۆچی زیاتر کارامەترین لە قسەکردنا زیاتر کارامەترین لەو لەو بابەتانەی کە پەیوەندی بە زارەکییەوە هەیە، لە دەربڕینە بیرکردنەوەکانیشمان زیاتر هەست کاریگەری ئەبێت لەسەری. هەمان بڕیاریش بە هەمان جۆر، کاتێک کە بڕیار لەسەر شتێکەین زیاتر هەستەکەمان تۆزێک زیاتر کاریگەرییە، بەڵام بە پێچەوانەوە لە پیاوانە زیاتر لۆژیکترە، کەمتر هەست کاریگەری ئەبێت لەسەری. ئەم جیاوازیەش پەیوەندی بە لایەنی کۆمەڵایەتیەوە هەیە، پەیوەندی بە لایەنە بایۆلۆجیەکەوە هەیە کە size ی brain لە بڵێن قەبارەی مێشک لە پیاوانا گەورەترە و هەر یەکە لە لەو پێکهاتانەی مێشک کە هەیە وەکو structure لە لە پیاوان و لە ژنانا ئەرکی جیاوازتر ئەبینن بۆ نمونە لە ژنانا نیوەگۆی لای ڕاست و لای چەپ پەیوەندیەکی زیاتر هەیە لە نێوانیانا بەڵام لە پیاوانا نیوەگۆی مێشک زیاتر لە ناو خۆیانا کار ئەکەن ئەمە واکا کە شێوازی بڕیاردان و قسەکردن و تەعامول دەربڕینی هەستەکان ئەمانە هەموو دەرکەوتەی جیاواز ببینین تیایانا. دەستت خۆش بێ سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس بۆ تۆ. دەستت خۆش بێ زۆر زۆر سپاس.